سلێمانی ڕۆژی ئاڵای کوردستانی بەرز ڕاگرت. خوێندنگەی فریشتەی کچان کە خوێندنگێکی خوێندنی عەرەبییە و مامۆستایان و خوێندکارانیشی بەشێکی لە نەتەوەی عەرەبن، لە ڕۆژی ئاڵادا هاتنە گۆڕەپان و ئاڵای پیرۆزی کوردستانیان بە وتنەوەی سروودی ئەی ڕەقیب شەکاندەوە. بۆ سەلماندنی خۆی پێویستی بە هەندێک تایبەتمەندی هەیە کە بتوانێ بوونی خۆی بسەلمێنێ، هەروەها بۆ ئەوەی پیرۆزییەکانی پشتاوپشت بمێنێتەوە و بتوانن نەوەکانی داهاتوو کەڵکی لێ وەربگرن و ببێتە هۆیەک بۆ ئەوەی لە داهاتوودا ڕەمزەکان و سومبولەکان هۆکار بن بۆ یەکگرتن و سەلماندنی شوناسی نەتەوەیی. بە خۆشییەوە ئێمەی کورد ئاڵایەکمان هەیە کە ماوەی سەدەی ڕابردوو هەموو شۆڕشەکانی کورد لە هەموو پارچەکان لە ژێر سێبەری ئەم ئاڵایەدا ئەنجام دراوە. ڕۆژێکی زۆر پیرۆزە دەست خۆشیان لێ ئەکەم کە هەموو ساڵێ بەردەوام بن لەم ڕۆژە پیرۆزەیە. گرنگیەکی زۆر هەیە چونکە شەهیدان زۆر لە پێناوی ئەم ئاڵاوە یەعنی شەهید بوون. لە مەراسیمی ئەمساڵی ئاڵادا وەزیری پەروەردە و بەرپرسانی پەروەردە ئامادە بوون، باس لە قوربانیدانی دەیان هەزار پێشمەرگە کرا بۆ پاراستنی ئاڵای کوردستان بە شەکاوە هێشتنەوەی لەسەر خاکی پیرۆزی کوردستان. کوردستان، خوێنکاران و قوتابیان ڕۆژی ئاڵا بەرز ڕادەگرن بۆ ئەوەی خوێنکارانی ئێمە کە ئایندەی دواڕۆژی ئەو میللەتەن بزانن کە ڕەمزە نیشتیمانی و نەتەوەییەکانمان چەندە گرنگ و پیرۆزە. لە ژێر ئەو ئاڵایە جوانەدا دەیان هەزار کەس گیانی فیدا کردووە بۆ ئەوەی ئەو ئاڵایە هەر بە شەکاوەیی بمینێتەوە. ئاڵای کوردستان وەک پێناسەیەک گوزارشت لە ناسنامە و سیما و دروشمی نەتەوەکەمان دەکات. بە درێژایی مێژووی دوور و نزیکی نەتەوەکەمان، ئاڵای کوردستان بە شێوازی جیاواز بوونی هەبووە. لە هەر سەدە، لە هەر سەردەمێکدا بە گوێرەی هەلومەرجەکە ئاڵا کراوەتە دروشمی ناسینی نەتەوەی کوردمان. چوارڕەنگی ناو ئاڵاکەمان ئاماژە بوون بۆ گیانفیدایی و قوربانیدان لە لایەک و سەلماندنی ئەو ڕاستییەش کە نەتەوەکەمان خوازیاری ئاشتی و ئاشتەواییش بووە لە لایەکی تر. بەشێکی دیکەی مەراسیمی ئاڵا لە زانکۆی سلێمانی بوو، کە ڕێکخراوی باران خەڵاتی ڕێزلێنانی بەخشییە ژمارەیەک کوڕ و کچی شەهید. کوردیش هاوشێوەی هەموو گەلانی جیهان خاوەنی ئاڵا و خاکی خۆیەتی، بۆ پاراستنیشی پێویستی بە قوربانیدان و یەکبوون و یەکڕیزی هەمووانە بۆوەی هەمیشە ئاڵای پیرۆزی کوردستان لە ئاسمانی کوردستان بە شەکاوەیی بمێنێتەوە. ئاوارە عەلی گەلی کوردستان، سلێمانی.